بەردەوامین چێن لای بەرهەمێک کە تایبەت بە یادی هەڵەبجە بڵاو کراوەتەوە لەم شارەدا، ناونیشانی نوێترین کاری هونەرمەند نەجم محەممەدە کە تایبەتە بە یادی هەڵەبجە، بەرهەمێک کە تیایدا ئاواز و هۆنراوە و میوزیکێکیان گرتووە و پێکەوە تابلۆیەکی هونەری جوانیان پێشکەش بە ئەم کارەساتە گەورەیە، پێشکەش بەم تاوانە گەورەیەی هەڵەبجە کردووە. کاک نەجم لێرە ئامادەی هەیە و باسێکمان لەم بەرهەمە بۆ کا. کاک نەجم سڵاوت لێبێ و ئەم کاتەو باش. بەخێر بێیت. سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ کوردسات بۆ ئەم دیدارە. دیارە من پێشەکی حەز لێرەوە پێم باشە سەری ڕێز و نەوازش بۆ هەموو شەیدان و قوربانیانی شاری هەڵەبجە دانەوێنم و ئەم یادەش بەرز و بەڕێز ڕادەگرم هەموو ساڵێ و ئەم ساڵیش بەم بەرهەمە پێم باش بوو ئەو یادە بەسەرکەمەوە، ئەو یادە لە یادەوەریمانە هەمیشە بە زیندوو بیهڵمەوە. ئەم بەرهەمە لە شیعری شاعری بەڕێز کاک جەوهەر کرمانجە کە 38 ساڵ لەمەوبەر پێم وابێ ئەم شیعرەی لە کەواتە شعرەکە ئەگەڕێتەوە بۆ ساڵی 1988، بۆ ئەو ساڵەی کە تاوانەکە کارەساتە گەورەکە ڕوویداوە. پێم وابێ لە دەرەوەی وڵات نووسیوێتی لە 88دا. ئاوازەکەی خۆم بۆم داناوە لەگەڵ گۆرا تێکەڵکێشی گۆرانیەکی عاتفیە. کاری مۆزیقی کاک هێمن حوسێن بۆی ئەنجام داوە دابەشکردنی و هەروەها کاری تۆمارکردن mix و بڵێن mastering ەکەی کاک بڵند قەرەداخی هونەرمەند و لێرەوە سوپاسیان دەکەم و سوپاسیشەوە تەلەڤزیۆنی خاک بۆیان کلیپ کردووم، وێنەگرتنی کاک سیروان کەریم و بەداخەوە ئەو برادەری تری لەگەڵا بوو مەریوان عەلیە، نیروان عەلیە ببورە لێسەر ناوەکەی نایەتەوە، بۆ هەر کەسێک کە کاری کردووە لەم بەرهەمەیە. مونتاجی شکاک سەریا ساڵح و کاک ستاری زۆر هاوکاری کرد و زۆر سوپاسیان دەکەم. من ئەمە سێیەم بەرهەمی هونەریمە بۆ یادی هەڵەبجە کە بە سوپاسەوە تەلەڤزیۆنی خاک بۆیان کلیپ کردووم و سوپاسی ئەوەش دەکەم بۆ ئەم دیدارە. دەستت خۆش بێت. بەرهەمەکە ئامادەیە، پێکەوە با بینەری بەشێکی کەم لە بەرهەمەکە بین و ئەگەڕێینەوە. زۆر باش. دەست خۆش مامۆستا گیان، پیرۆزبایی بڵاوبوونەوەی ئەم بەرهەمە دەکەین. دەست خۆش بێت، کارێکی جوان و بەرهەمێکی جوانە. چی لە هۆنراوەکەی مامۆستا جەوهەر کرمانجا هەبوو کە وای لێکردیت دوای 38 ساڵ بیر لەوە بکەیتەوە ئاوازێک بۆ ئەم هۆنراوەیە دابنێیت و بیکەیتە بەرهەمێک؟ بەڵێ، ئەتوانم بڵێم شیعر زۆر نووسراوە بۆ یادی هەڵەبجە، شیعرەکان زۆربەیان جوانن. مەسەلەن هەر لە شیعرەکەی بەداخەوە شاعیری گەورەمان ڕەفیق سابیر یادی بەخێر لەم مانگی ڕابردووە ڕۆحی شاد بەجێ هێشتین، هەر لە شیعرەکەی ئەوە تاگا لە شیعرەکانی مامۆستا شێرکۆ بێگە زۆر شاعیری تریش. ئەم شیعرەی کاک جەوهەر کرمانج توانم بڵێم پانۆرامایەکی کورتەی ئەو جوانیانەیە کە لە هەڵەبجە هەیە، یانی بە شێوەیەکی خێرا و کورت باسی جوانیەکانی هەڵەبجەی کردووە لە شێعر، لە جوانی، لە ئەوین، لە عەشق، لە خەبات، لە لەیلایە، لە ڕاپەڕین، لە هەموو جوانیەکانی هەڵەبجەی باس کردووە. ئەڵێ ئەم هەموو جوانیانە هەبوو لەم شارە، ئەوەی کە ڕێگەی دەروازەی ئەم شارەی نەزانی تەنها ژەهر بوو. بەداخەوە لە شەوێکی تاریکە بە بار ئەو ژەهرەشیان بۆ هێنا. ئەو شعرە ئەو کاریگەری هەبوو لەسەر من، ینی بەلام و شعرێکی زۆر جوان بوو، ینی وێنە گەورەکەی ژیانی هەڵەبجە، ژیانە شارستانی و مەدەنیەتە کە لە هەڵەبجە هەبووە. خۆمانەزانی هەڵەبجە شاری هونەر و ئەدەب و جوانی بووە، ئەوی زۆر جوان بەرجەستەی کردووە. گەرچی خۆی خەڵکی پێم وابێ هەولێرە، بەڵام زۆر هەڵەبجەیان نووسیوێتی. دەست خۆش بێت. ئاوازدانان بۆ بەرهەمێکی ئاوا کە تایبەت بێت بە هەڵەبجە تا چەند قورسە، تا چەند بەرپرسیارێتیکی گەورەیە و چۆن توانیتە هاوسەنگی ڕاگریت لە نێوان خەم و خۆڕاگری یان لە نێوان مەرگ و ژیانەوەیە؟ بەڵێ دیارە قورسە، بەڵام بە حوکمی وەی من خۆم لە بواری سرود و ئەوانە کارەکەم، ئەتوانم بڵێم زیاد لە 40 ساڵێکە لەو مەیدانە ئیش ئەکەم. خۆشم خەڵکی ئەو شارەم، لە ڕۆژی ژەهرباران و کیمابارانەکە من خۆم لەوێ بم، خۆم بەرکەوتەیەکی چەکی کیمیاییم، ڕزگاربوویەکی ئەو چەکەم. بەڵام بەڵام لەو فەزا، لەو ژەهر و کیمیایە من ژیاومە، هاتوومەتە دەر، توانیومە ئەو خەم و معاناتی کە بینیومە بیکەم بەو سرودە یا زۆر سرودی تریش. من 38 ساڵ لەمەوە پێش لە ڕۆژێکی ئاوا لە یەکێ لە ژێرزەمینەکانی شاری هەڵەبجە خۆم شاردبووە لە بۆی لە ترسی ژەهر و کیمیاباران وانە. ئێستا خۆشحاڵم دوای 38 ساڵ من بە پێوە وێساوم و سرود بۆ زیندوێتی و گەورەیی شارەکەم هەڵێم. ئەوە گەورەترین شانازیە بۆ من کە بە زیندوو ماومەتەوە توانیومە شتێ بکەم بۆ شارەکەم. تەمەن درێژ و لەش ساغ بی مامۆستا گیان، زۆر زۆر خۆشحاڵت کردین کە لێرە ئامادەیت هەبوو، ئەگەر شتێکت هەبێ بتوانی پێشکەشمان کەیت شتێکی کورتیش بێ سوپاست دەکەین، هەرچەنە خۆشت بۆ ئامادە نەکردبوو بەڵام ئەمە بکەین بە کۆتایی تەوەرەکەمان. بۆ هەڵەبجە. بەڵێ. خۆر لە هەڵەبجەوە هەڵهات تیشکی داوە لە جیهان خۆر لە هەڵەبجەوە هەڵهات تیشکی داوە لە جیهان خۆری ڕوونی ئازادییە ڕوونی کرد هەڵەبجەمان خۆری ڕوونی ئازادییە ڕوونی کرد هەڵەبجەمان ڕوونی کرد هەڵەبجەمان. هەڵەبجە خۆرە و بەهارە و کۆترێکی ئاشتییە. هەڵەبجە خۆرە و بەهارە و کۆترێکی ئاشتییە. هەڵەبجە مەرگ و نەمانی ڕژێمی بەعسی فاشییە. هەڵەبجە مەرگ و نەمانی ڕژێمی بەعسی فاشیە. هەڵەبجە مێژوو، هەڵەبجە زیندوو، هەڵەبجە ئایندەمانە. هەڵەبجە مێژوو، هەڵەبجە زیندوو، هەڵەبجە ئایندەمانە. هەڵەبجە پێناسەمانە. خۆر لە هەڵەبجەوە هەڵهات تیشکی داوە لە جیهان خۆری ڕوونی ئازادییە ڕوونی کرد هەڵەبجەمان ڕوونی کرد هەڵەبجەمان. دەست خۆش مامۆستا گیان سوپاس بۆ تۆ سوپاس بۆ کاتی بە ئێمەت بەخشی سوپاس بۆ ئەم دیدارە. دەست خۆش مامۆستا گیان سوپاس بۆ تۆ.